ئەو کەسانەی کە ئەچنە جەهەنەمەوە بەپێی ئیعتیقادی ئەهلی سوننەت و جەماعەت، ئەمە لێرە زۆر موهیمە برایان شتێک بیرخەمەوە، کاک ناسری سوبحانی بەڕەحمەت بێ یاخوا لەو قەولەی کە من بیستبووم لێیەوە ڕەئی وابوو، نازانم هەتا لەسەر ئەو ڕەئیەی مابوو هەتاکوو شەهید بوو، خوا بە شەهید وەری بگرە کە لە سێدارە درا لە حکوومەتی یەکەمی ڕەفسەنجانیان لەعنەتی خوای لێ بێ کە کاک ناسر بە ڕەحمەت بێ ئەخوا اعتقادی وابوو ئەو کەسەی کە ئەچێتە جەهەنەمەوە نایەتەوە دەرەوە. لەبەرەوە هەندێ برای تریش لە هەڵەبجە بیستم لێیانەوە کە متەئسیر بووبوون بەو قسەیە کە گوایە کاک ناسر مادام وای فەرمووە ئەمە مەعنای وایە اعتقادی ئەو ڕاستە، ئەو دەلیلانەی ئەو ڕاستە. بەڵام ئەمە بزانین لێرە باش بوو بیرم کەوتەوە ئاماژەیەکە بۆ ئەوەی کە کاک ناسر ڕەحمەتی خوای لێ بێت لەم خاڵەیدا پێچەوانەی ئیجماعی ئەهلی سوننەت لە کۆن و نوێیەکاندا کردوێتی بەوەی کە ئینسانێک بچێتە جەهەنەمەوە بێتەوە دەرەوە، ئەو ئەیفەرموو کە ئەوەی چووە جەهەنەم کافرە، کە مادام کافرە نایەتەوە دەرەوە. بەڵام ئیعتیقادی ئەهلی سوننەت و جەماعەت لەسەر ئەو هەموو حەدیسە زۆرانەی کە هەیە، حەدیسی ئەبو هورەیرە لە بوخاریە، حەدیسی ئەنەس هەر لە بوخاریە، ئەحادیسەکان هەمووی صەحیحن، هەندێ حەدیسیان هەیە متفق علیه کە وەکو دەقی قورئان ئەهلی سوننەت و جەماعەت وەریەگرن، چونکە بەقوەتترین ئەحکامی شەرعی لە دوای ئایەتی قورئان حەدیسێکە کە پێوترێ متفق علیه، واتە بوخاری و موسلیم ڕیوایەتیان کردووە دەقا و دەق لەفزەکانیان وەکو یەکە هیچ ئیختلافێک لە نێوانیانا نیە، ئەمە بەقوەتترین حەدیسە کە ئەهلی سوننەت و جەماعەت ئەحکامی لێوە وەرئەگرن بەپێی ئەم ئەحادیسی متفق علیه لە بوخاریا کە هەیە یان لە موسلما کە هەیە یان لە هەردووکیانە کە هەن. ئەو قەومانەی کەوا گوناحی کەبائیریان کردووە لە دنیایا پاک نەبوونەتەوە، بۆ نموونە کابرایەک لە بەریتانیا، لە ئەڵمانیا، لە سوید و نەرویجە زینای کردووە، ئێسە تۆبەی کردووە پاک بۆتەوە، کەس حوکمی ئەحکا کەس حەدی لەسەر دەرنەکردووە یان بەردەوام بووە لەسەری تا مردووە، کەس ئەحکامەکەی لەسەر دەرنەکردووە لەبەرئەوەی لە دارالکوفرا ژیاوە، یان کابرایەک بووە ستری خۆی کردووە زیناکەی کردووە و تۆبەی کردووە لە بەینی خوای خۆی و خوای پەروەردگار عەفوی کردووە کەوتۆتە مەشیئەتی لای خوای گەورە ئەگەر هاتوو هەر لەسەری بەردەوام بوو بوو مەشیئەتی خوای گەورەیە ئەو کاتە ئەگەر لێی خۆش بوو بەهۆی چاکەیەکیەوە کردوێتی بەهۆی شەفاعەتی کەسێکەوە شمولیەکە یان خوای گەورە ئەیخاتە ڕیزی ئەوانەی کە لە جەهەنەما عەزابە چێژن سزا ئەدرێن بە عەزابی جەهەنەم بەقەدەر گوناحەکەی خۆیان ئەو کاتە دێنە دەرەوە چونکە لە حەدیسی صحیحی بوخاری 7437 کە ئیمامی کە ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بێ ئەفەرمێ، ئیمامی بوخاری ڕیوایەتی کردووە ئەفەرمێ، حتی اذا فرغ اللە من القضاء بین العباد واراد ان یخرج برحمته من اراد من اهل النار امر الملائکة ان یخرجوا من النار من کان لا یشرک باللە شیئا ممن أراد الله أن يرحمه ممن يشهد أن لا إله إلا الله فيعرفونهم في النار بأثر السجود. ئەو کاتەی کە خوای پەروەردگار داوەری لە نێوان عیبادەکانیانا هەمووی کرد، ئەو کەسانەی کەوا نێرراون بۆ جەهەنەم تا پاڵفتە ئەبن و لە گوناحەکانیان ئەشۆرێنەوە و پاک ئەبنەوە بۆی ببنە ئەهلی بەهەشت، خوای پەروەردگار ئەمر بە مەلائیکەتەکان ئەکا کە ئەوانە دەربێنن لە ئاگری جەهەنەم مادام شەریکیان بۆ خوا بڕیار نەداوە، مادام ڕەحمەتی خوای گەورە شمولی کردوون، مادام وتوویانە لا الە الا اللە، مەلائیکەتەکانیش کە ئەچنە ناو. کە ئەچنە جەهەنەمەوە ئەوان ئەناسنەوە بەو شوێنی ناوچەوانانەیان کە خستوویانەتە سەر ئەرز و سوجدەیان بۆ خوا لە دونیایا پێ بردووە بەهۆی ئەمانە کە بۆیان بووە بە عەلامەتێک ئەیانناسنەوە ئەیانهێننە دەرەوە کەوابوو ئێمەی ئەهلی سوننەت و جەماعەت ئیعتیقادمان وایە ئەو موسوڵمانانەی کە کەبائیریان کردووە واتە بوون بە فاسقی میللی لە خوای پەر چوونەتە مەشیئەتی خوای پەروەردگارەوە لێیان ڕازی نەبوو بەڵام ناردوونی بۆ سزا خستوونیەتە جەهەنەمەوە عەزابەکەیان چێشتووە بە قەدەر گوناحەکانی خۆیان پاڵفتە بوون دوایی پاک بوونەتەوە ئەنجا مستەحەقی ئەوە بوون کە بێنەوە ناو ئەهلی ئیمان و ناو ئەهلی تەقوا و پیاوە بەرزەکانی مسوڵمانان کە لە بەهەشتی خوای پەروەردگاران. ئەمە زەروریە ئینسانی مسوڵمان ئەمە یەقینی لەسەر ئەمە ببێ. ئیمامی حافظ.